بەناوی خدای گەورە سڵاوتان لێبی قوتابیان و خوێندکارانی خۆشەویست گەڕاینە وڵاتان بۆ تەواوکردنی کۆتا بەش لە ئەپیسۆد 5 بەناونیشانی The Man of the Island Chapter 3 پیاوی دوورگەکە کە بەمەست لێرکوانە بێنگەنە و دواتر ڕوونکردنەوەی لەسەر دەدەین بەڵام بەر لەوە قوتابیانی خۆشەویست لەوانەی پێشودا ئاماژەمان بەوەی داکەوە سڵڤەر تۆمی کوشت لەبەر ئەوەی تۆم ڕازی نەبوو بستە ڕێزی سڵڤەر و چەتەکان و بە هەمان شێوە کۆمەڵەی سڵڤەری ئالانیان کوشت کە هەردووشیان پیاوی ڕازگۆ بن و جیم ئەو دیمەنەی بینی کاتێکەوە تۆم کوژرا و گوێبیستی دەنجی قیژەی مەرجی ئالانی بوو بۆیە لە ناو دارستانەکە ڕای کرد و ڕۆیشت بەخۆی پڕترس بوو بەڵام لە کاتێک ڕای دەکردە ڕۆیی ترسەکی دیکە ڕوبەڕووی بەوە ئەوی وەستاند با بزانین ئەو ترسەچیە کەوا جیمی دەوەستێنی جیم دەڵێت Something had jumped with a great speed behind a tree. ئەمە لە پێشودا گوتمان جیم گوتی I stood still my heart racing. کاتێک ترسەکە ڕوبەڕووی دەبتەوە لە زێی خۆی دەوەستی و دیری بە خێرایی لێدەدا. دەڵێت شتێک لە پەنا دارەکی پازیدا. It could have been a bear or a man or a monkey, I could not tell. جیم دەڵێ نەمزانی ئاخۆ ئەو شتە ورز بوو، مرۆڤ بوو، مەیمون بوو، شتێک پازیدا. I was very frightened and I could not move. جیم زۆر دەترسێت و لە جێگەی خۆی جوولەی لێ دەبڕێ لە جوولە دەکەوی بەڵام then I saw it again running on two legs. جیم دووبارە بەرچاوی دەکەوتەوە ئەو زارە دەبینی وا لەسەر دوو قاسی ڕادەکا کە لەسەر دوو قاسی دەڕوا جیم یەکسەر دڵنیا دەبتەوە کە مرۆڤە واتە ترسەکەی کەمتر دەبتەوە کوو بوو ئەو کەسەی کە دەیبینی شکلەکە چۆن بوو It was dark and strange and bent over. تاریک و سیر و سەمەرە و کوڕبووبەوە بوو چەما بووە ئەوە چیە قوتابیانی خۆشەویست ئەوە بێنگەنە کە پێی دەڵێن The Man of the Island واتە پیاوی دوورگەکە ئەگەر بپرسین بێنگەن چۆن بوو وەسفی بکەین دەڵێن He was dark, strange and bent over. کەسێکی ڕەنگ تاریک و هەروەها سیر و سەمەرە و bent over کوڕبووبەوە ئەمە بە هەمان شێوە وەختی خۆی بڵایندمانیشمان هەبوو کە دەمانگوت bent over واتە دوو کەسایەتیمان هەیە کە پێیان دەڵێن bent over کە بێنگەن و هەروەها بڵایندمانن یاخود دەتوانین بڵین ئەو شتەی کە جیم بینی کە سەرەتانەی زانی ئایا ئەوە مەیمونە ورسە چیە دڕندەیە ئەوە شتێکی ڕەنگ تاریک و سیر و سەمەرە و کوڕبووبەوە بوو But I knew that it was a man بەڵام جیم دەزانی کە ئەوە مرۆڤە ئەوزە لەبەر ئەوەی جیم دەمانچەی پێیە I had a pistol with me and that now made me feel a little braver ئەو دەمانچەوا لە جیمی دەکا کەمەک ئازاتر بە دەرکەوی ڕوحی ئازایی بەبەرە خۆیدا دەکا و بڕیار دەدا لە کابرای نزیکەویتەوە I started to walk to where the man was جیم بەرەو ئەو شوێنە دەچی کە پیاوەکەی لێیە He had been hiding behind a tree لە پەنا دارەچی کابرای قوربەسەر بێنگەن خۆی شاردبەوە But as soon as I came closer he stepped out to meet me بەڵام کاتێک جیم بەرەو لای دەچیتن ئەویش هەنگاو دەنێ و بەرەو لای جیمی دێتن واتە هەردووچیان بەرەو لای یەک دێن و یەکدی دەبینن ئەوزە قسەی دەکەن Who are you? I asked. جیم دەڵێ ئەتو چێی کورە؟ جیم دەمانچەی پێ مسەیتەرترە بەسەر بێنگەنی قوربەسەر Ben Gunn he answered. I'm poor Ben Gunn. جواب بداتەوە دەڵێ ئەمن بێنگەنم بێنگەنی هەژار و داما و قوربەسەر و قەلەندەر And I haven't spoken to anyone for 3 years. دەرێ 3 سارە قسەم لەگەر بەشەری خوای نەکردیە 3 years I cried. جیم هاوار دەکا دەرێ ئەی بابا 3 سار یعنی بەلایەوە سەیرە چۆن دەبی ئەو کابرا 3 سار بی کەسی نەبینی بی دواتر باسی دەکەین هۆکاری ئەوەی چییە کەوا 3 سارە قسەی لەگەڵ کەس نەکردیە Ben Gunn told Jim that he hadn't spoken to anyone dash Ben Gunn بە جیمی گوت کە ئەو قسەی بۆ کەس نەکردووە بۆ ماوەی فترەی داوای فترەکەی دەکاتن بۆ ماوەی 3 ساڵ for 3 years بۆ ماوەی 3 ساڵە قسەی لەگەڵ کەس نەکردیە While running in the woods Jim dash لەو کاتەی جیم لەناو دارستانەکەی ڕای دەکرد چاوی بە چێ کەوت چی بینی So Ben Gunn جیم بێنگەنی بینی چاوی بە بێنگەنی کات I could now see that he was a wise man کاتێک جیم لە نزیکەوە لی دەڕوانی لە بۆی ڕوون دەبتەوە ئەو کابرایە لە بنەڕەتدا سپی پێستە ئەدی بۆ لە سەرەتا گۆتی dark و strange لەبەر ئەوەی his skin had been burned by the sun پێستی بەهۆی خۆرەوە سوتاوە واتە بەخۆی لە بنەڕەتدا کەسەکی سپی پێستە ئینگلیزە بەڵام لەبەر ئەوەی ڕۆژ لە دموچاویداوە لە پێستی داوە ئەو 3 ساڵی کە بە تەنیا لێ بووە پێستی سوتاوە بۆیە ڕەش دەردەکەوێ
یاخود ڕەنگ تاریک دەردەکەوێت. He was wearing bits of old seaman's clothing. چەند پارچە جلوبەرگێکی دەریایی کۆنی لەبەر خۆی کردبوو. And these bits were held together. و ئەو پارچە جلوبەرگانەش هەموو بە چ لێک درابوون. With sticks, various buttons and bits of string. بە پوش و پەراش و قۆبچە و دا و ئەو شتانە ئەو پارچە قماشانە لێک درابوون. قوتابیان دووبارە ئەوە دەبتە وەسفی بێنگەنی. واتە بپرسین ئەوە چێ بوو کەوا wearing bits of old seaman's clothing؟ ئەوە بێنگەنە. He had an old belt around his waist. قایشێک لە دەوری کەمەری هەبوو which was the only thing that looked normal about him. کە تاکە شت بوو ئاسایی بە دەردەکەوت. واتە بەس ئەو قایشەی کە لە دەوری کەمەری بەستایە شتێکە شێوەی مرۆڤ وەچی بڵێ شتێکی ئاسایی دەکا بەڵام ئەوانە دی جلوبەرگەکانی هەموو ناتەبیعی بوونا. I was marooned 3 years ago, he said. دەڵێتە جیمی 3 ساڵ بەر لە ئێستا ئەمن مەڕوون کرامە واتە لێرە بەجێ هێڵدراوم. جیمیش دەڵێ I had heard the word and I knew that it meant. جیم پێشتر جێبیستی ئەو شەی بوو ئەو شەی مەڕوون و دەیزانی بە مانای سرێ. دەبی لە چی جێ لێ بووبی جیم؟ هەبی نەبێ دەبی لە بیلی بۆنزی جێ لێ بووبی. چکە بیلی بۆنز یادی بەخێر وەختی خۆی چیرۆکی دەجێڕاوە لەو کاتی لە ئادمیرال بین بۆی بوو ئەزانگە ئاماژەی بە مەڕوون کردبی کاتێک کەوا کەسێک بەجێ دەهێڵدرێ لەسەر دوورگەک. ئەوزە جیم وەک دەڵێ پێمان دەناسێنی وشەی مەڕوون پێناسەی دەکاتن بە مانای چرێ دەڵێت being left alone by your shipmates on a distant island. مەڕوون واتە بەجێ بهێڵدرێی لەلایەن دەریاوانە هاوڕێ دەریاوانەکانت لە دوورگەکی دوور و چۆڵەوانی. With only a gun to help you survive. کە تەنها چەکێکت پێدەدەن بۆ ئەوەی پارێزگاری لە خۆت بکەیت. ئەوزە پێدانی ئەو چەکەی ئەگە کەسەکە بەرگەی سەختیەکانی ژیانی گرت دەتوانی پارێزگاری لە خۆی بکا و سەرڤایڤی ژیان بداواتە بەردەوامی بە ژیان بدا وەکۆی بێنگەن کردێتی. بەڵام ئەگە کەسێک بوو نەیتوانی بەرەنگاری زەحمەتیەکانی ژیان ببیتەوە گولەکی لە تەپی سەری خۆی دەدا و خۆی لە کۆر دنیای دەکاتەوە. بەڵام دیارە بێنگەن کەسەکی وەرە بەرز بووە. کەواتە مەڕوون بەمانای چی دەیگوتمان being left by your old shipmate بە قۆپیۆکەکی کچکە بکەین being left alone by your shipmates on a distant island with only a gun to help you survive. لەلایەن هاوڕێ دەریاوانیەکانتەوە لە دوورگەکی چۆڵەوانی بەجێ بهێڵدرێ و تەنها چەکێکت پێ بدرێ بۆی پارێزگاری لە خۆت بکەیت. ئەوە مانای مەڕوونە. Ben Gunn told Jim that he hadn't spoken to anyone for 3 years because Ben Gunn گوتیە جیمی 3 ساڵە قسەی لەگەر یەک کەسی نەکردیە چونکە لە بۆی مەڕوون کرایە بەجێ هێڵدرایە لەوێ لەبەر ئەوەی he was marooned since then لەو کاتێوە واتە 3 ساڵ بەر لە ئێستا لەوێ بەجێ هێڵدراوە. The man of the island was Dash who dashed 3 years before. پیاوی دوورگەکە فرانە کەس بوو کە بۆ ماوەی 3 ساڵ چی بەسەرهێنرا بوو. پیاوی دوورگەکە بێنگەنە و بۆ ماوەی 3 ساڵ مەڕوون کرابوو بەجێ هێڵدرابوو لەوێ. وەڵامەکەمان Ben Gunn was marooned. ئەدی چۆن ژیاوە ئەو 3 ساڵەی لەو دوورگە چۆڵەوانەی. I've lived on goats, berries and fish since then, he continued. دەڵێتە جیمی لەو کاتیەوە بەهۆی بزن و تو ماسی و ئەو شتانە ژیاوە. خواردنەکانیشی ناخۆش نەبووە بەڵام لەبەر ئەوەی نەوعیەتی زۆرا و زۆر نەبووە بۆیە بەشەر بێزار دەبی لەو شتانە. You haven't got a bit of cheese with you, have you? ئەرە جیم تخوا هەندێک پەنیریت پێ نییە پەنیری جێبەگوارە. I've been dreaming of cheese. خەون بە پەنیری وەدەبینم. ئینگلیز عمومەن وانە ئەزیان دیارە زۆر لە پەنیریە داوای پەنیری لە جیمی دەکاتن. جیمیش پێی دەڵێ وەڵا بەر لەوەی هیچی پێبرێ و زاریە شتێکمان پێ دەڵێ. When Ben Gunn was alone on the island, he lived on Dash. لەو کاتەی Ben Gunn بە تەنیا بوو لەسەر دوورگەکەی بەهۆی چیەوە ژیایە؟ گوتمان goats, berries, fish. بەهۆی بزن و تو ماسی ژیایە. وەڵامی ڕاستمان goats, berries and fish. دی دەبتە وەڵامی ڕاست. Provided that I get on board again, I said, you will have lots of cheese. جیم دەڵێ بەس ئەگەر بتوانم بگەڕێمەوە سەر کەشتەکەی یەک کۆمەرە پەنیرت دەدەمێ. کاتێک باسی کەشتی دەکاتن Ben Gunn پێی سەیرە. بۆیە on board, he repeated. دووباری دەکاتەوە دەڵێت چ سەر کەشتی؟ What's your name? He asked. Jim, I told him. کاکە تو ناوت چییە بەخێر؟ دەرێ ئەمن ناوم جیمە.
طبعا تووشی سەرسامی بووە بێنگەن وەکو دواتر ئاماژەی پێدەدەین ئەو دەترسێ وا هەز دەکا فڵند ئەوە کەشتی فڵندیە گەڕایتەوە گەنجینەکەی بدۆزیتەوە ئەو ئاگداری ئەوەی نییە کەوا فڵند مردیە بەچ بزانی قڕ بەسەری سێ سارە لێ بەتەنیا بەجێمایە. Well Jim, I've thought about it on this lonely island. دەڵێ جیم لەسەر ئەو دوورگە چۆڵەوانیەی زۆر بیرم کردیتەوە. And I'm a changed man. ئێستا پیاوەکی گۆڕاوم کەسەکی دیکەمە. مەبەستی چیە قوتابیانی خۆشەویست لەوەیدا؟ لە بنەڕەتدا بێنگەن کەسەکی چاکەکار بووە دواتر بەگەر چەتەکان کەتیە و بوویتە چەتە و خراپەکار. لە ماوەی ئەو 3 ساڵەی کە لەسەر دوورگە چۆڵەوانیەکەی بووە دیارە پلەی ئیمان و باوەڕی جارێکی دیکە بەرز بوویتەوە بوویتە کەسەکی چاکەکار. هەر بۆیە دەڵێتە جیمی You won't see me drinking rum again. تەواو جارێک کە ئەتو نابینی ئەمن شەرابی بخۆم. بەڵام کە ئەو قسەی دەکا زۆر سیقەی بەخۆ نییە بۆیە دەڵێتن Oh well just a little flack of course. ڕاستیەکەی بەزەگە یەک قیچۆکەی بخۆم ئەوەش لۆ بەختەکی باش لۆی شانسەکی باشم هەبیتن. And I'm going to be good. ئەمن دەبمە کەسێکی باش ئەمن دەبمە کەسێکی چاکەکار تۆبەم کردیە. خوا بکەین وەبی. And he looked around him carefully. I'm rich. پاشانەکە سەیرێکی چاردەورەی خۆی دەکا و دەڵێتە جیمی ئەمن دەوڵەمەندم دەوڵەمەند. And I'll tell you something. I'll give you some of it. دەرێ باشتەکەت پێ برێم جیم هەندێکی بەتوو دەدەم. ئەو هەندێکیە چی ئێستا دێنە سەرێ؟ Since you were the first man to find me. چونکە ئەتو یەکەم کەس بووی ئەمنت لەو دوورگە چۆڵەوانەی دۆزیەوە. قوتابیانی خۆشەویست کاتێک بێنگەن دەڵێت I am rich یعنی ئایام گەنجینەکەم دۆزیتەوە ئایام گەنجینەکەم دۆزیتەوە بە شێوەی ناڕاستەوخۆ بە جیمی دەڵێت گەنجینەی دۆزیتەوە گەنجینەی فڵەنتی. دەوڵەمەند بوون ئەگەر ئەو دۆزینەوەی ئەو گەنجینەی نەبی ئەدی چییە لەسە ئەو دوورگەیە؟ کابرا دەوڵەمەندە بەڵام سەیری جلوبەرجی بکە. دەورەمەندە بەڵام خەون بە پەنیری وەدەبینی. کاتێک سەرۆت و سامانەکەت هیچ سوودەچی نییە لە بۆت ناتوانانی ئیستیفادەی لێ بکەیت. کە دەڵێتن I'll give you some of it یعنی I'll give you some of the treasure ئەدی لۆچە بەشێک لە گەنجینەکەی بە جیمی دەدا Since you were the first man to find me چکە جیم یەکەم کەسە کەوا چاوی بە بێنگەنی کەتیە لۆ بە ناڕاست خۆ جیم بێنگەن قسەی دەکاتن چکە سیقە و متمانەی بە جیمینیە لە ئێستادا دەرێ ئەگەر دواتر ئاشکرا بوو خراپەکار بوون ئەمان دەڵێن مەبەستم گەنجینە نەبوو شتەشی دیکە بوو ڕاستەخۆ ناڵێ گەنجینەکەم دۆزیتەوە. When Jim talked to Ben Gunn, he knew that this man had found the treasure because کاتێکەوە جیم قسەی لەگە بێنگەنی کرد زانی ئەو کابرایە گەنجینەکەی دۆزیتەوە چونکە بەچ زانی بەوەی بێنگەن گوتی I am rich and I'll give you some of it. بەوەی he said that he was rich and would give Jim some of it. گوتی دەوڵەمەند بوو بەشەشی دەدەمە تو. But with that he suddenly looked frightened and held my hand hard. لەگەڵ گوتنی ئەو قسەیەی لە ناکاوەک ترسێک دای دەگری و بەتوندی دەستی جیمی دەگری. کاتێک دەستی جیمی دەگری پرسیاری لێ دەکا. It's not Flint ship you are from, is it? He asked. دەری لە ڕێی خوای بەس نەرەی ئەو کەشتەی پێ هاتینە کەشتی فڵەنتیە. لەبەرەوەی ئەو 3 ساڵی کە لەوێن دەربووە ئەو نازانی فڵند مردووە بیلی بۆنز مردووە ئەو وا دەزانی ئەوە فڵند گەڕایتەوە بە کەشتەکەی و لە دوو گەنجینەکەی هاتیە. ئەو کابراش گەنجینەکەی دۆزیتەوە فڵند دەیکوژیتن. پرسیارمان When Ben Gunn first saw Jim, he was frightened that کاتێک Ben Gunn سەرەتا بە چاوی بە جیمی کەت ترسی هەبوو کەوە Jim had been sent by Squire to kill him. نەخێر مۆزوعی سکوایری تێدا نیە و ئەوە لە سکوایری ناترسێت کە سکوایە لە کچەتەکان نییە. Flint ship had returned. ئەوەیان دروست دەبیتن ترسا لەوەی کەوا کەشتی فڵنتی گەڕابیتەوە. The treasure had been taken. یعنی ترسا لەوەی کەوا گەنجینەکە بردرابێ گەنجینە ئۆڕدی ئەو کابرای بەخۆی بردیتی کە دواتر باز دەکەین لەناو ئەشکەوتی شاردیتیەوە. Jim had found the treasure. جیم گەنجینەکەی دۆزیتەوە دووبار هەر بەخۆی دۆزیتەوە کەواتە وەڵامی ڕاستمان تەنها دەبێتە بی. Choose the right option. کامە لەوانە دروستە. Long John Silver was not as worried as the honest man. دەڵێتن سڵڤەر وەچی ڕاستگوێیەکان نیگەران نەبوو نەخێر وەچی وان نیگەران بوو. ئەمە لە عەڵقەی پێشوو باسمان کرد کەوا کاپتن سمۆڵەت گوتی he's as worried as us. ئەویش بە هەمان شێوەچی ئێمە نیگەرانە. When Ben Gunn first saw Jim, he was frightened that Flint's ship had returned. کاتێک Ben Gunn سەرەتا چاوی بە جیمی کەت ترسی هەبوو کە کەشتی فڵنتی گەڕابیتەوە. بەڵێ ئەوەیان دروستە.
No one has seen Jim while dropping down into the bottom of the nearest boat. کاتێک جیم سەرکەوتە سەر یەک لە بەلەمەکان کەسەوی نەبینی ئەوە غەڵەتە سڵڤەر ئەوی بینی. ئەخیرەن when Flint was the captain Long John Silver was his first mate. کاتێک Flint captain بوو Silver first mate بوو ئەوەش غەڵەتە Billy Bones first mate بوو Silver چ بوو پیشەی گوتمان looked after supplies چاودێری کەلوپەل و ئەشیای دەکرد. This gave me hope. جیم دەڵێتن ئەوە هیوای بە مندا مەبەستی پێچیە ئەو قسەی بێنگەنی کە گوتی It's not Flint ship you are from گوتی خۆ ئەنگۆ بە کەشتی فڵنتی نەهاتینە لۆ هیوای بە جیمیدا. Perhaps I had found someone who would help me. جیم دەڵێ ڕەنگ بی ئەمن کەسێکم دۆزی بیتەوە کە یارمەتیم بدا. چۆن یارمەتی بدا؟ واتە لەو چۆڵەوانی ڕزگاری کاو بتوانی بیگەڕێنیتەوە لە بۆ لای هاوڕێکانی و تەنانەت بتوانی یارمەتی هاوڕێکانیشی بداتن و ڕزگاریان بکاتن بەتایبەت بەوەی کەوا گەنجینەکەی ئۆڕەدی دۆزیتەوە. No, it's not Flint's ship. Flint's dead, I replied. جیم دەڵێ نابا بەنا فلنتی چی و حاری چە فلنت مردیە. بەڵام کێشەکە ئەوەیە there are some of Flint's crew aboard. بەشێک لە تاقمی فڵنتی لەسەر کەشتیەکەنا which is bad news for the rest of us کە ئەوەش هەواڵەکی خراپە لە بۆ هەمومان واتە لە بۆ ئێمەی کۆمەڵەی ڕازگۆکان. چ شتێکی خراپە؟ هەبوونی کۆمەڵەی فڵنتی لەسەر کەشتەکەی وەکو سڵڤەر و تاقمەکەی. پرسیارمان while Ben Gunn was staying on the island for 3 years he dashed. لەو کاتەی Ben Gunn بۆ ماوەی 3 ساڵ لە دوورگەکەی مابەوە he didn't know about the death of Flint. بەڵێ ئەوە دروستە دەربارەی مەرجی فڵنتی نەزانی بوو. He found the treasure map. ئەگەر بەس بڵین he found the treasure دروستە بەڵام ئەو ماپەکەی نەدۆزیتەوە خۆ ماپ لە کنەوی نییە والەکن ئاغا و دکتۆر لڤسیە. He decided to kill Alan. Alan هیچ پەیوەندی بۆ قوربەسەرەی وە نییە و Alan کوژرا لەلایەن جەماعەتی سڵڤەری. Built a stockade. ئەو ستۆکەیدا Ben Gunn دروستی نەکردیە بەڵکو بەر لە Ben Gunnی هەبووە کە دەبی چەتەکان دروستیان کردی. وەڵامی ڕاست تەنها دەبێتە ئەی. Not a man with one leg, he said. کاتێک جیم دەڵێتن فڵند مردیە بەڵام تاقمی فڵندمان لەگەرە یەکسەر چ دەرێ؟ دەرێ خۆپیاوە یە قاسەکەیان لەگە نییە. جیمیش دەڵێ Silver I ask. Yes, that was his name. جیم دەڵێ مەبەستت پێ سڵڤەرە؟ دەرێ خۆیەتی تەواوە ئەوە ناوەکەیتی سڵڤەرە. قوتابیانی خۆشەویست وەکو چۆن پێشتر بیلی بۆنز لە هەموو چەتەکان زیاتر لە سڵڤەری دەترسا هەر بۆیە دەیگوتە جیمی Jim kept keep an eye open for a sailor with one leg. چاوەکت کراوە بێ و چاودێری هاتنی دەریاوانەشی یە قاس بکە کە لە بەرامبەردا چار پێنی سڵڤەری پێدەدا بە هەمان شێوە لە هەموو چەتەکان زیاتر Ben Gunn لە سڵڤەری دەترسێ یەکسەر دەپرسی دەری خۆیە قاچەکەتان لەکن نییە لەگە نییە جیمیش دەڵێ مەبەستت پێ سڵڤەرە شتەکان چەند پێچەوانەی یەکەن پێشتر بیلی بۆنز تەنها وەسفەکەیدا بۆ جیمی دەیگوت keep an eye open for the sailor with one leg کە نەیدەزانی ناوی چییە ئێستا ئەو دەڵێتن خۆیە قاچەکەتان لەگە نییە جیم ناوەکەی لۆ تەواو دەکات دەڵێ مەبەستت پێ سڵڤەرە دەرێ بەخوای تەواوە ناویتی ئەجا پێی دەڵێ if you were sent by him ئەگە ئەتوو لەلایەن ئەوەوە نێردراوی واتە سڵڤەر ئەتووی ناردیتە ئێرکانە then ئەمە جێتمان he said quietly بەدەنگەچی نزم دەرێ لە ئێستاوە فاتی ئەکەم لە بۆ بخینە و حسابی مردیم لە بۆ بکە دووبارە نیشانی دەدا چەندە لە سڵڤەری لە پیاوە یەک قاچەکەی دەترسێن کە کەسێکی ئەوەندا پیس و چەپەڵە کاتێک ئەو قسانە دەکاتێن جیم فکر دەکاتەوە بەخوای دەڵێ ئەوە دوژمنی چەتەکانە بەگەریان ناکەویتن بۆیە سیقە و متمانەی لە بۆ دروست دەبیت و I had decided what to do in a moment. جیم دەڵێ لە چرکە ساتێک بڕیارمدا چ بکەم بڕیاری چیدا I told him all about our voyage and the crisis we were now in. هەموو ئەو شتانەی دەربارەی گەشتەکە و ئەو قەیرانانەی کە تێدا نەبوو باس کرد واتە دەربارەی گەشتەکەی پێیگوت کە ئەمە گەنجینەی دەدۆزینەوە نەخشەکەی فڵنتی لەکنەمەیە هاتینە گەنجینەی فڵنتی بدۆزینەوە نەخشەکەی بیلی بۆنسی کە لە ئەسڵدا هەرەی فڵنتی بووە وە کرایسس ئەو قەیرانانەی کە تێدانا بەڵام دەڵێت کێشەکەمان ئەوەیەکەوە کۆمەڵی چەتەکان بەگەرمان کەتینە و ئێستا دەیانەوێ هەڵگەڕێنەوە لێمان واتە جیم سیقەی بێ دەکا بۆیە ئەو قسانەی لە بۆ دەکا ئەویش Ben Gunn he listened carefully and then he said زۆر بە زوانی گوێ لە ژیمی ڕادەگری پاشان پێی دەرێ You are a good lad. Don't you worry. Ben Gunn will help you. دەرێ ئەتوو کوڕەکی باشی دیارە هیچ خەمت نەبیتن Ben Gunn یارمەتیت دەداتن واتە ڕزگارت دەکا لێرکانە و تەنانەت یارمەتی کۆمەڵەکەشت دەداتن
بەڵام دەڵێتە جیمی now do you think your squire دەرێت پێت وایە ئاغاکەت ئەو دووشتەم لۆ بکە لە بەرامبەر ئەوەی ئەمن یارمەتین گۆ بدەم داواکاریەکانی چییە؟ داواکاریەکانی وەچی خۆی سادەنا یەکەم would pay me well to help him بڕە پارەی باشم بداتێ بەوەی کە ئەمن یارمەتیتان بدەم طبعا بڕە پارەی لە چ بداتێ لەو گەنجینەی کە بە قوربەسەری لەوێ دۆزیتەوە and take me back home on the ship و بە سەلامەتی بە کەشتەکەی ئەمن بگەڕێنیتەوە مارێ کەوابی پێی گوتگوتی خەمت نەبی بێنگەن یارمەتی تو دەداتن دەرێ پێی دوایە ئاغاکەت هەم بڕە پارەی باشم پێ بدا ئەمن یارمەتیتان بدەم هەم بە سەلامەتی بمباتەوە ناو مار و منداری هەرچەندە مار و منداری ئاماژی پێ نەدرایە هەبیتن نیتی بە ژێرەی ینی ئاماژە پێ نەدرایە ئەو جەهەیتی نیتی دیار نییە پرسیارمان Ben Gunn promised to help the squire in exchange for dash Ben Gunn بەڵێنیدا یارمەتی سکوایر بدا لە بەرامبەر چە لە بەرامبەر ئەوەی بە سەلامەتی بیباتەوە و بڕە پارەشی پێ بداتن وەڵامە ڕاستەکەمان A and B a safe passage home on the ship بە سەلامەتی بە کەشتەکەی بیگەڕێنتەوە ماڵێ being well paid by the squire بڕە پارەی باشی لەلایەن سکوایرەوە پێ بدرێ The squire is a gentleman جیم دەڵێ خەمی ئەوەت نەبی ئاغا کەسەکی خانەدانە پیاو ماقولە and anyway if you don't have the others دەڵێ بەو قسەی زۆر دڵی بێنگەنی دەداتەوە دەڵێتن لە حاڵەتێکدا ئەگەر ئەمە کەسمان نەبیتن کەشتێکی بگەڕێنیتەوە واتە لە حاڵەتێکدا ئەگەر چەتەکان هەموو لە نێو بردران و تەنها ڕازگۆیەکانمان یاخود لە حاڵەتێکدا بە تایبەتی ئەگەر کاپتن سمۆڵەت کوژرا شتێکی بەسەر هات کە ئەوانە دیکە نازانن کەشتی لێ بخڕن دەڵێ لەو کاتەدا we will need you to help sail the ship home I said دەرێ ئەو کات ئەمە پێویستمان بە تو دەبی کەشتەکەی ببەیەوە واتە شتەکە پێچەوانە دەبتەوە لە باتی ئەتوو داوا لەمە بکەین بە سەلامەتی بتبینەوە ئەمە دەبی داوا لە تو بکەین ئەتوو ئەمە ببێەوە مارێ Well he continued I'll tell you some of my story دەرێ دەمادەم بە ئەمنشدری خۆمت لە بۆ بکەمەوە با بەشێک لە چیرۆکی خۆمت پێ برێم ئەویش متمانەی لە بۆ دروست بوو لەسەر جیمی بۆ یە قسەی بۆ دەکا چیرۆکی بێنگەنی سەرنجڕاکێشە با بزانین بێنگەن بۆ لەوێندەرە هۆکار چییە ئەو 3 ساڵەی بەجێماوە دەڵێت I were on Flint's ship when he went to bury the treasure دەڵێ ئەمن لەسەر کەشتی فڵنتی بووم کاتێک فڵنت و گەنجینەکەی بشاریتەوە طبعا لە کاتی شاردنەوەی گەنجینەکەی بێنگەن لەگە فڵنتی نەچووە بەڵام لەسەر کەشتەکەی بووە وەکو ئێستا باسی دەکەین بە یارمەتی 6 دەریاوانی بەهێز فڵنت دەچی گەنجینەکەی دەشاریتەوە بەس دەرێ لەو گەشتەی ئەمن لەگەریان بووم یاخود لەسەر کەشتەکەی بووم He took 6 strong sailors with him دەڵێ 6 دەریاوانی بەهێزی لەگەڵە خۆی برد فڵنت لۆچە لۆی گەنجینەکەی بنێژن بشارنەوە But he came back alone he'd killed them all بەڵام بە تاقی تەنێ هاتەوە هەمویانی کوشت بوو بۆ دەیان کوژیتن لەبەرەوەی نەباداسبەی ڕۆژێ بچنە شوێنەکە و شوێنەکەی پێ دەناسنەوە دەزانەوە بۆیە دەیان کوژی و نەخشێش بۆ خۆی دروست دەکا فڵنت بۆ ئەوی لە پاشە ڕۆژدا کە ویستی بگەڕێتەوە شوێنی گەنجینەکەی بدۆزیتەوە ئەدی بێنگەن چۆنە ئەو گەنجینەی دۆزیتەوە قوتابیان هەرچەندە لە داهاتوو نەسمان هەیە دەینە سەرێ بەڵام ڕوونکردنەوەشی بدەین لەسەر ئەوەی طبعا یەک لەو پیاوانەی کەوە فڵنت کوشتیتی بەدەستی دەستیوا ئاماژە پێدایە لە بۆ ئەو شوێنەی کەوا گەنجینەکەی لێیە و ئەو کەسە بوویتە ئێسکە پەیکەر بوویتە سکەڵەتن ئیدی لە ماوەی ئەو 3 ساڵەی بێنگەن ڕۆشان چاوی بەو ئێسکە پەیکەرەی دەکەوی فکر دەکاتەوە دەری هەبی نەبی ئەو بەدەستەکانی دەبی ئاماژە لە بۆ شوێنی گەنجینەکە بداتن بۆیە بە ژێری دەستی ئەو کابرایی دەڕوا و گەنجینەکەی دەدۆزیتەوە کەواتە گوتمان فڵنت بە یارمەتی 6 دەریاوانی بەهێز گەنجینەکەی شارتەوە و هەمووشیانی کوشتیان Captain Flint had buried the treasure with the help of Dash. He had killed them all. Flint بە یارمەتی فڵنت گەنجینەکەی شارتەوە بە یارمەتی چەند دەریاوانی کە هەمووی کوشتینە بە یارمەتی 6 دەریاوانی 6 strong men 6 پیاوی بەهێز یا 6 دەریاوانی بەهێز ئەجە باسی ئەو سەردەمی دەکا بێنگەن دەڵێ ئەو کاتی کە ئەمن لە گەریان بووم چەتە بووم بە گەریان کەت بووم Billy Bones was the ship's mate Billy Bones یاریدەدەری فڵنتی بوو وەکو چۆن لەو چیرۆکەماندا مستە ئاڕۆ یاریدەدەری کاپتن سمۆڵەتیە هەرچەندە مستە ئاڕۆ نەمایە و ئێستا کە گیانی خۆی سپاردیە ئەوەش هەر گیانی خۆی سپاردیە ئیدی هەروایە ئەمەش هەر گیانی خۆمان دەسپێرین
And Long John looked after the supplies ولو كاتي سلفر چاودێری کەلوپەل و ئەشیای دەکرد واتە لە سەردەمی فڵنتی بیلی بۆنس شیپسمەید بووە یاریدەدەری فڵنتی بووە و هەروەها بێنگەنیش looked after supplies چاودێری کەلوپەل و ئەشیای کردیە. Well, I was on a different ship 3 years ago when I saw this island again. Ben Gunn دەڵێتن ئەمن لەسەر کەشتێکی دیکە بووم 3 ساڵ بەر لە ئێستا کاتێک دووبارە چاوم بەو دوورگەیەی کەتەوە. قوتابیانی خۆشەویست. Ben Gunn 2 جاران گەشتی دوورگەی گەنجینەی کردیا. جاری یەکەم the first time لەگەر فڵنتی بووە کە گەنجینەکە شاردیتەوە فڵنت و دواتر گەڕاینەوە هاتەوە شار و وڵاتی خۆی. جاری دووەم on a different ship واتە لەسەر کەشتێکی جیاواز لە هیچەتەکان و هی فڵنتی بووە کە بەو منتیقەیدا تێپەڕینە. ئەو کاتێک بە منتیقەکەیدا تێدەپەڕێن ئەو بێنگەنە پێشنیار دەکا دەڵێت Boys, I said, let's stop and get Flint's treasure. کوڕینە با لێرە بوەستین و بچین گەنجینەی فڵنتی بدۆزینەوە. طبعا کە ئەو پێشنیارە دەکات دواتر باز دەکەین کاپنەکە پێڕازی نییە چکە دەرێمە سوانین گەنجینە لەکوێ شاردرایتەوە بەڵام قەناعەتیان پێدەینی. بەڵام بەر لەوەی پرسیارمان On Ben Gunn's second visit to Treasure Island he was dash. ئەها ئەوە گرینگە کە دەڵێن on Ben Gunn's first visit on Ben Gunn's second visit چکە لە first visiتی لەگە فڵنتی بوو کە گەنجینەکە شاردرایتەوە بە سەلامەتی گەڕایتەوە بەڵام کە دەڵێن second واتە ئەو کاتەی on a different ship لەسەر کەشتێکی جیاواز بوو جیاواز لە هیچەتەکان کە ئەو سەردەمەیە واتە جاری دووەمە کە مەڕوون دەکرێتن. He was on Flint's ship with the first mate لەسەر کەشتی فڵنتی بوو لەگەر دەستەڕاستی فڵنتی واتە بیلی بۆنسی. ئەوە غەڵەتە. ئەگەر بڵین on Ben Gunn's first visit ئەی دروست دەبی. On a different ship 3 years before meeting Jim. ئەوە دروستە لەسەر کەشتێکی جیاواز بوو 3 ساڵ بەر لەوەی جیمی ببینیتن. The captain wasn't happy. کاپتنی کەشتەکەی بیرۆکەکەی بەدڵ نییە. دەڵێ کاکە ئەمە سوانی لە چێ شاردرایتەوە ئەگەر نەخشەک دەلالەتەک نەبی خۆ ناکرێ ئەو دوورگەی هەموو بنۆڕێن. بەڵام دیارە Ben Gunn قەناعەت بە تاقمەکەی دەینی بۆیە For 12 days we looked for it and found nothing. 12 ڕۆژان دەگەڕێن و دەسوڕن حەشتەبای خوای نابینەوە. ئەوانیش تووڕە دەبن هەم ماندی بوونە و هەم 12 ڕۆژی لە کاتیان گرتێ کاک Ben Gunn. بۆیە Every day they got angrier and then they said ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر تووڕە دەبوون خەڵک کەسەکان ئەوانەی کوڕوەکە تاقمی دەریایەکە. هەتا ڕۆژێ بە Ben Gunn دەڵێن کاک Ben Gunn Here is again a pickaxe and a spade. Find it yourself. دەڵێن کاک Ben Gunn فەرموو ئەوە چەک ئەوە پاچە خاکەناس ئەوە خاکەناس بوو ئەوەش قازمە فەرموو لە خۆت بیدینەوە و ملی خۆت بشێنەوە ئەمە نامانەوێ. ئەوجە Ben Gunnیش ملی خۆی ناشێنی و دەیدۆزیتەوە. یعنی بەجێ دێڵن وەکو حقوبەیەک سزای دەدەن مەڕوونی دەکەن ئەو شتانەی بۆ بەجێ دێڵن وەکو قەشمەریکردنەک دەڵێن ئەمە گەنجینەکەمان ناوێ لە خۆت بیدۆزەوە. جیمیش دەڵێ Then they all went جیمی چ دەڵێ Ben Gunn دەڵێ Then they all went about and left me here. دواتر هەموو دەچنە سەر کەشتەکەی و Ben Gunنی ئەلێرە بەجێ دێڵن لەسەر ئەو دوورگەیە. But I've been busy these 3 years. See بەس دەبینی جیم ئەو 3 سارەی ئەمن زۆر سەرقاڵ بوومە. And guess what? He winked at me. ئەوجە برێچی جیم چاوەچی لێ دەنووقێنی. مەبەستی پێچیە لەوەی. ئەوجە برێچی جیم دۆزیمەوە. ئەوان قەشمەریان پێ نەکردم گوتیان Here is again a pickaxe and a spade. Find it yourself. ئەمنیش دۆزیمەوە. بەڵام دووبارە ڕادەوەستی زیاتر تەفاسیری ناداتن. جیم دەڵێ کوێ ئەتوو لە گەنجینەی گەڕێ ڕوحی خۆم مهمترە جارێ. But how are we going to get back on board? I asked. پرسیار دەکا دەڵێ ئەتوو بەس پێم برێ ئەمە کووت بتانین بچینەوە سەر کەشتەکەی کو خۆم ڕزگارکەم لێرە. He said I've made a small boat. دەڵێ ئەوە کێشە نییە ئەوە بەسیتە ئەمن بەلەمەکی گچکۆکەم دروست کردیە. I keep her under the white rock. دەرێ لە ژێر لە پەنە بەردە سپیە گەورەکەی لەوێ ڕایدەگرم لێ پارێزگاری لێ دەکەم. واتە مەبەستی ئەوەیە لە ڕێگەی ئەو بەلەمە گچکۆکەی ئەمن دەتگەڕێنمەوە لە بۆ جەماعەتەکەت. بەڵام قوتابیان ئەوە گرینگە پێویست ناکە جیم بەو بەلەمەی بگەڕێتەوە لە بۆ سەر کەشتەکەی لەبەرچی چکەوەکو لە عەڵقەکانی داهاتوومان باسی دەکەین جەماعەتی جیمی دێنە ناو دارستانەکەی بڕیار دەدەن لە ناو ستۆکەیدەکەی بژین چکە هەم قەڵای بەرگریە شپەکەی بەجێ دێڵن کەشتەکەی بەجێ دێڵن کەشتەکە دەکەوتە بەردەستی چەتەکان چکە ئێستا جیم لەگەر چەتەکان هاتیە
پێویست ناکە ئەوزارە بگەڕێتەوە تەنانەت لەگە بێنگەنیش بۆی پەیوەندی بە هاوڕێکانیەوە بکات کە هاوڕێیەکانی لە ناو دارستانەکەنە و لە ناو ستۆکەی دینە وەکو دواتر ئاماژی پێدەدەین لە ڕێگەی ئاڵاکەوە جیم دەزانی کە برادەرەکانی لەوێن دەرن کەواتەوە چیە بەلەمەکی بچووکی دروست کردیە بێنگەنە و لەژێر بەردەچی سپی دەیپارێزی Dash made a small boat on skip kept her under the white rock چێ بەلەمەکی بچووکی دروست کردیە و لەژێر بەردەچی سپی ڕایدەگریتن دەڵێن Ben Gunn ئەوە بێنگەنە Just then there was the sudden loud crash of a cannon هەر ئەو کاتی جیم دەرێ کاتەچی گرمەی تۆپەچی هات They've started to fight I cried جیم هاوار دەکا دەڵێ بەخوای قەوما شەڕ دەستی پێکرد شەڕی چی دەستی پێکرد شەڕی ڕاستگۆیەکان لەگەر چەتەکان دەستی پێکرد قوتابیانی خۆشەویست ئەوە کۆتا بەشی The Man of the Island لە ئەپیسۆد 5 لەوانەی داهاتوومان پشتیوان بەخوای گەورە دەچینە ئەپیسۆد 6 The Stockade سەنگەرەکە و دێینە بەشی 1 chapter 1 While Jim was ashore the doctor now tells the story لەو کاتەی جیم لە کەنار دەریایە دکتۆر لوڤسی ئێستا بەردەوامی بە چیرۆکەکەدا و چیرۆکەکە دەجێڕێتەوە بە هیوای سوود ئینشاء الله و خدا حافظ